ئەمە هەموو کۆبوونەوەیەک هەموو میتینێک بۆ ینی گۆڕینەوەی بیر و باوەڕە لە بینی پسپۆڕەکانە ئەڵبەتە سوود بەخش بۆ شتێکی زۆر باشە و سەتایەکی باشە بە دڵنیایەوە سوود بەخشە. بەشداری چەند لە چەند سنتەرێکەوە لە چەند شارێکەوە لە چەند خەستەخانەیەکەوە لە چەند وڵاتێکەوە ئەو بەشداریە زۆر گرنگە بۆ بەشداریکردن لە گۆڕینەوەی و ئاڵوگۆڕی زانیاری و زانستی پزیشکیە زۆر گرنگەوە. هیچ بوارێکی زانستی بەبێ لێکۆڵینەوە سەرکەوتوو نابێت. تەنانەت ئێمە ئەو وەزارەتەی کە هەمانە وەزارەتی خوێندنی باڵا و لێکۆڵینەوەی توێژینەوەی زانستیە. یعنی وەزارەتی خوێندنی باڵا یەک لەت نییە دوو لەتە. وەزارەتی خوێندنی باڵا توێژینەوەی زانستی یعنی بەقەدەر یەک گرنگە کەواتە هەچ هەچ بڵین دام و دەستگایەکی تەندروستی لێکۆڵینەوە و توێژینەوەی زانستی تیا نەبوو نوقسانە مادەم ئێرە تایەتی یعنی ئیشەڵا گەشەدارە بێت. کەوا زانستی پزیشکی هەمیشە لە گەشایە و ئەبێ ئیسفادە لە تەکنۆلۆجیا و هەماهەنگی هەموو لایەک بکرێت و بەردەوام ئەمە یەک شت ناگەیتە لوتکە یعنی ئەمە ناوەکەی خۆشە لوتکەی ئەوەیە بەس قەت ناگەیتە لوتکە هەوڵدانە بۆ باشترکردن هەموو کۆنفرانسێ هەموو میتینێک هەموو یعنی توێژینەوەیەک هەوڵدانە بۆ باشبردن بەس بڵێ لوتکەیەوی تر کۆتایی هات لوتکە نییە لە زانستا لوتکە نییە بەس هەوڵدانە بۆ پێشەوە چوو. تاوەری تەندروستی سمارت ینی ئیشی باشی کردووە بەڵام ئەبێ لە بوارەکانە یعنی مرۆڤی شارەزا بەکار بێنێت بۆ ئەوەی بتوانێت گەشە بە منی نەوەی تازە پێک بێنێت یعنی نەوەی تازە خۆی بەخۆیان بڕوا پ ساڵیەوێ یعنی پسپۆڕێک هەتا ئەوەی بگاتە ئاستی شارەزا لە بوارەکەی خۆیان ببێ بە professional پ ساڵیەوێ بەلایانی کەمەوە لە سێنتەرێکی کارامەی سەرکەوتووە نەک لە سەرتەریکی بڕین هیچ background ێکی نەبێ شتێکی نەبێ لەبەرەوە پێویستی بە میوانە لە دەرەوەی خۆی لە دەرەوەی بازنەکەی خۆی لە ناو شارەکە لە شارەکانی تر لە وڵاتانی ترا بیێنێ بۆ ئەوەی بتوانێت کۆرسات بکاتەوە بۆ ئەو کارمەندانە و ئەو پسپۆڕانەی کە لێرەیش دەکەن بۆی بتوانن گەشە بەخۆیان بکەن.